بریاری پاشەکەوتکردنی موچەی فەرمانبەران یەکەمین کاردانەوەی لە سلێمانی و هەولێر لێکەوتەوە و بەشێک لە پزیشک و کارمەندانی تەندروستی نەخۆشخانەکانی شاری سلێمانی و نەخۆشخانەی ڕزگاری شاری هەولێر مارگرتنیان لە دەوام ڕاگەیاند و ڕەتیان کردەوە بە بڕیاری پاشەکەوتکردنی موچەکانیان ڕازی بن. من یەک پرسیارەکەم لە قیادەی سیاسی کورد کە ئەمڕۆ ئەم قوڕیەوە میلەتە گرتەوە. یەک سوالی لێکەم بە ویژدانەوە. ئەبوای ئێستە بەهاتایە داوای لێبوردنی لەو میلەتە بکردایە لەبەرەوەی بە ناوی ئابووری سەربەخۆ قوڕی کردە سەر و میلەتەیە. هاتداتوی چاکسازیەکەی مەعاشی مۆزەفە بڕی. پزیشک و کارمەندانی ناڕازی دەڵێن گەر بڕیاری پاشەکەوتکردنی موچەکانیان لەلایەن حکومەتەوە جێبەجێ بکرێت، جارێکی تر ناچنە نێو نەخۆشخانەکان. لە ئێستاشدا بڕیاریانداوە جگەل لە بەشە هەستیارەکان کە پەیوەندی ڕاستەوخۆی بە ژیانی نەخۆشەوە هەیە سەرجەم بەشەکانی تر بایکۆت بکەن. بینێتە سەر ئەم جادێ داوای موچەی خۆمانەکەین. حکومەت ئەگەر پارەی هەیە، بودجەی هەیە، نەوت ئەڕوا ناڕوا، ئێمە حەقی خۆمانەوێ. ئێمە عیلاقەمان بەوە نیە. من 50 ساڵم، 20 ساڵە لەناو سەحایم، 1 مەتر عەرزم نییە، 10 ساڵە ژنم هێناوە، 10 ساڵە کرێچی هەموو مانگە 500 هەزارەیەم. لەگەڵ بەردەوامی ناڕزایەتەکان سەبارەت بە دواکەوتنی موچەکانیان، ڕێکخراوەکانی بۆردی ناوەندی تەندروستی کە لە 7 ڕێکخراوی تەندروستی پێکهاتوون هاوشێوەی کارمەندانی تەندروستی نیگەرانیان لە بڕیارەنوێکەی حکومەت دەردەپڕی و لە گربوونەوەیەکدا ڕایانگەیاند بە هەموو شێوەیەک بڕیاری پاشەکەوتکردنی موچە ڕەت دەکەنەوە. لە سپینەوە بایکۆتی هەموو ناوەندەکان ڕادەگەینین ما عدای شوێنە هەستیارەکان نەبێ. ئەو شوێنە هەستیارانش بێگومان مۆڵەتێک دەدەین بە حکوومەت بۆ ئەوەی کە بە خۆیدا بچێتەوە، وەکو وەزارەتی تەندروستی بە هەموو شەریحەکانەوە ڕەفزی دەکەینەوە بە هیچ جوورێک، و تەنانەت وەزیری تەندروستی و دامودەستگا تەندروستیەکان ئاگادار دەکەینەوە کە هیچ لیستێکی موچە نەنێرن بۆ خەزێنەکان لەبەرەوەی کەس موچە وەرناگرێت. بەهۆی قەیرانی داراییەوە فەرمانبەرانی هەرێم موچەی زیاتر لە 5 مانگیان وەرنەگرتووە و بەشێک لە پزیشک و کارمەندانی تەندروستی سلێمانی داوا دەکەن بڕیارەکەی حکومەت هاوشێوەی وەزارەتی پێشمەرگە وەزارەتی تەندروستی نەگرێتەوە. بە پێچەوانەوە لە قۆناغی دووەمدا گەر حکومەت داواکارەکان بۆ جێبەجێ نەکات بایکۆتی سەرتاسەری ڕادەگەیەنن و بەشە هەستیارەکانی نەخۆشخانەکانیش بایکۆت دەست پێدەکەن. بابانە نۆرێن ئارتی سلێمانی.